ئێوارەتان باش سۆکار جەمالم لە پۆڵەتیك پرێسەوە هەواڵ و زانیارەکانتان پێشکەش دەکەم سەرەتاش ناو نیشانەکان یەکێتی کۆنگرەی پێنجەم دەبەستێت و بەسەر پەرشتی بافڵ تاڵەبانی ڕۆژی کۆنگرە دیاریکرا کەشوهەوای هەرێم دەگۆڕێت و ناوچەکە پێدەنێتە وەرزی پاییزەوە ئەو کاسبکاری لەگەڵ مەلا هەورامان گەچێنەی کێشەی هەبوو لە بنکەی پۆلیس دەست بەسەرکرا ئێوارە باش ئەمڕۆ یەکشەمە 28/2023 بەسەر پەرشتی بافڵ جەلال تاڵەبانی سەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان مەکتەبی سیاسی لە شاری کەرکووک کۆبووە و وادی بەستنی کۆنگرەی حزبەکەی دیاری کرد بەپێی ڕاگەندراوێک لە سەرەتای کۆبوونەوەکەدا سەرۆکی یەکێتی دەربارەی کۆی کێشە سیاسیەکان بەرچاوڕوونی داوڕای گەند یەکێتی لەسەر هێڵە نیشتیمانی کوردستانیەکان بۆ داکۆکی کردن لە کۆمەڵانی خەڵکی کوردستان بەردەوامە و ژیان و گوزەرانی خەڵکەکەمان لە یەکێتی هێڵی سوورە ڕاژگەندراوە لە پێناو جۆشدانەوەی گیانی یەکێتی بوون بڕیار درا ڕۆژی 27/9/2023 کۆنگرەی پێنجەم یەکێتی ببەسترێت وتەبێژی بەڕێبەرایەتی پۆلیسی سلێمانی ڕایگەیاند وەستا ئەتای دارتاش کە کێشەیەکی پارەی لەگەڵ پەرلەمانتارێکی خولی پێنجەمی کۆمەڵی دادگەری هەیە بەپێی خۆی چۆتە بنکەی پۆلیس و بڕیاری ڕاگرتنی دراوە سەرکەوت ئەحمەد وتەبێژی بەڕێبەرایەتی پۆلیسی سلێمانی ئەمڕۆ یەکشەمە لە ڕوونکردنەوەیەکدا ڕایگەیاند هیچ هێزێکی ئەمنی شاری سلێمانی وەستا ئەتای دەستگیر نەکردووە سەرکەوت ئەحمەد وتیشی وەستا ئەتا خۆی بەپێی خۆی چۆتە بنکەی پۆلیسی سەرچنار و وتەکانی لە ئەفسەری لێکۆڵینەوە داوە و چۆتە بەردەم دادوەری لێکۆڵینەوە وتیشی دادوەر بڕیاری ڕاگرتنی دا و بەپێی مادەی 433 لە یاسای سزادان و بەیانیش پەراوەکەی دەخرێتە بەردەست دادوەر ئەمەش لە کاتێکدایە لە ماوەکانی ڕابردوو کاسبکارێک بە ناوی وەستا ئەتا ڕایگەیاند هەورامان گەچێنەی پەرلەمانتاری کوردستان لە فراکسیۆنی کۆمەڵی دادگەری قەرزدارەتی و کێشەی پارە و مامەڵەی بازرگانی لە نێوانیاندا هەیە کەشناسی هەرێمی کوردستان ڕایگەیاند ئەمڕۆ نزمترین پلەی گەرما لە حاجی ئۆمەران تۆمارکراوە کە 20 پلەی سیلیزی بووە و سبەی نەبەرزترین پلە لە گەرمیان دەبێت بە 46 پلەی سیلیزی کەشناسی سلێمانیش دەڵێت 25 ئاب چلەی هەوین کۆتایی دێت کەشناسێکیش دەڵێت لە سەرەتای هەفتەی داهاتووە پلەی گەرما دادەبەزێت و شەوان فێنک دەبێت و ئەو گەرمای هاوینەی کە ناوچەکە و هەرێمی گرتووەتەوە دەڕەوێتەوە و لەو بەروارەش بەدواوە پلەکانی گەرما بە بەردەوامی بەرەو دابەزین دەچن و پێدەنێنە وەرزی پاییزەوە هەواڵ و زانیارەکانم پێشکەشکردن بەختەوەر بن